سڵاو ئەم کاتەتان شاد، بەخێربێنەوە بۆ بڕگەی جامی جیهانی تۆپی پێ لە قەتەر. ئەمڕۆ دوو یاری قۆناغی شانزەیەم ئەنجام دەدرێت و پاشان قۆناغی چارەکە کۆتایی لە نۆی ئەم مانگەوە دەستپێدەکات. یەکێک لە یارییە هەرە گەرموگوڕەکانی ئەم مۆندیالە یاریەکەی دوێنێی نێوان ژاپۆن و کرواتیا بوو کە پاش 90 خولەکیش هەردوو تیم بە یەک گۆڵ یەکسان بوون، پاشان لە کاتی زیادەش هەر بە یەکسان مانەوە و یاریەکە چووە پەناڵتی و لەوێدا گۆڵچیەکەی کرواتیا توانی سێ پەناڵتی بگەڕێنێتەوە، لە ئەنجامدا بە چوار گۆڵ بەرامبەر بە یەک گۆڵ کرواتیا سەرکەوت بۆ یاریەکانی چارەکە کۆتایی. پاش ئەوەی بەڕازیل توانی بە چوار گۆڵ بەرامبەر بە یەک گۆڵ لە کۆریای باشوور بباتەوە و بچێتە قۆناغی چارەکە کۆتایی یاریزانی بەناوبانگی جیهانی نیمار دیسێلڤا دانی بەوەدا نابوو بەهۆی پێکانەکەیەوە دەترسا کە نەتوانێت یاریەکە بکات. هەزاران کەس لە ساوپۆڵۆ کۆبوونەوە بۆ بینینی یاریەکە و لە هەمان کاتیشدا نزایان بۆ چاکبوونەوەی یاریزانی بەناوبانگی پێشووی وڵاتەکەیان پێڵێ دەکرد. پێڵێی تەمەن 82 ساڵان لە نەخۆشخانەیە بۆ وەرگرتنی چارەسەری هەوکردنی سییەکانی پاش ئەوەی بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە دووچاری ئەو هەوکردنە بووە. تیمی بەڕازیل وێنە و ناوی پێڵێیان بەرزکردبۆوە بۆ پشتیوانیکردن لێی. یاری داهاتووی بەڕازیل لە قۆناغی چارەکە کۆتایی لەگەڵ کرواتیا دەبێت و بەرازیل هەتا ئێستا پێنج جامی جیهانی بردۆتەوە. ئەمڕۆ یاری نێوان مەغریب و ئیسپانیا بەڕێوەدەچێت، ئیسپانیا بە یەکێک لە لە یەکێکە لە لەو تیمانەی کە زۆر بە ئاستێکی بەرزەوە سەرکەوتووە و لە قۆناغی گروپەکاندا بە دووەمی گروپی ئی سەرکەوت بە کۆکردنەوەی چوار خاڵ و مەغریبیش بە کۆکردنەوەی حەوت خاڵ پێشەنگی گروپی ئێف سەرکەوت. هەتا ئێستا ئەم دوو تیمە سێ جار یاری فەرمیان لە نێوانیاندا ڕوویداوە و و دوو جار لەو یارییانە ئیسپانیا بردوێتەوە و جارێکیش یەکسان بوون. هەر ئەمڕۆ یارییەکیش لە نێوان پۆرتۆگال و سویسرا ئەنجام دەدرێت، پۆرتۆگال لە قۆناغی گروپەکاندا بە یەکەمی گروپی ئێچ سەرکەوت و سویسراش بە دووهەمی گروپی جی سەرکەوت. سەگە پۆلیسەکانی تورکیا هاوکاری دەکەن بۆ دابینکردنی ئاسایش لە میانی جامی جیهانی قەتەردا. بەپێی وەزارەتی بەرگری تورکیا، سەگەکان و ڕاهێنەرەکانیان کە لە ئەرکی چالاکدان لە هێزە چەکدارەکانی تورکیادا، بەشدارن لە ئۆپەراسیۆنی پاراستنی جامی جیهانی 2022 لە قەتەر. ئەوان وەک بەشێک لە هێزەکانی هاوبەش خزمەت دەکەن کە بەشداربووانی ئەمریکا، فەرەنسا، پاکستان و ئیتاڵیا لەخۆدەگرێت. ئەو سەگانە ڕاهێنراون بۆ بۆنکردن و دۆزینەوەی تەقەمەنی لە باڵەخانەکان، نێو ئۆتۆمبێلەکان، فڕۆکە و جانتا و نێو خەڵکیدا. ئێستاش دەچینە لای میوانی ئەم بەرنامەیەمان کاوە حسۆ کە لە هۆڵەنداوە لەگەڵماندایە. کاوە سوپاس کە جارێکی تر لەگەڵماندای. دەزانین ئەمڕۆ با بڵێین دوا یاری ئەکرێ بۆ ئەوەی کە پاشان تیمەکان بچنە یاری چارەکە کۆتایی. کاوە دەمەوێت لە بەرنامەکەی ئەمڕۆماندا تیشک بخەینە سەر ئاستی گۆڵپارێزەکان. کۆمەڵێک گۆڵپارێزی زۆر باش لەم مۆندیالەدا هەبوون. دەمەوێت بزانم کامانەن کە توانیویانە تۆمارێکی جوان بۆ خۆیان، ناوبانگێکی جوان بۆ خۆیان تۆمار بکەن؟ دەست خۆش هێرۆ خان بەڕاستی ئەم مۆندیالی گۆلپارێزی هەولی زۆر هەبوو لە تیمەکان وەکو ئەم بەحس بکەن گۆلپارێزی پۆلندا وەکو تیم پۆلندی تیمێکی نە زۆر بەقوت بوو لە ناو گروپێکی مەکسیک و سعودیە لەوان باشتر بوو ئەرجەنتین لەوان باشتر بوو وەک هەولی هەولی گۆلپارێزی زۆر باش بوو ئەو گۆلپارێزی دەتوانی تیمێ خۆ ببێ قۆناغێ دووەم ئەم بەحسی گۆلپارێزی هۆلندا بکەنەوە تیمەکی هۆلندی تیمێکی زۆر بە قوتە بەڵام گۆلپارێزی وانجی زۆر بە قوتە ئەو گۆلپارێزی هەولی دا گوتی هۆلندی بەڕەحەتی گەمێ بکە ئەم کارم بەحسی گۆلپارێزی کرواتیا بکەم وەکە دوونی مە بەحس کرد دوونی مە دیتی لەگەڵ یاپانی هەولی هەولی زۆر باش دەدا لەگەڵ پەنەلتیان گۆ تیمی خۆ ببە قۆناغی هەشتەم حتا نوکام کارم بێژن ئەو گۆلپارێزانە هەولی زۆری باشدان کی گۆلپارێزی قوترین قۆنترین بێ ئەو گۆل ئەو ئەو تیمە بەسەر دەکەوێت باوەڕکە کیکۆ گۆلپارێزی باش بە کارە تیمە خۆ ببە هەتا قۆناغی ئاخیر. ئاخیری بەڵێ و بە تایبەتی ئێستا کە قۆناغی با بڵێین هەشتەم دەست پێیەکا چارەکە کۆتایی زیاتر یاریەکان ئەچنە با بڵێین دەچنە کاتی زیادە و هەروەها پەناڵتێوە جا لە کاتی پەناڵتیا دەزانین کە ڕۆڵی گۆڵپارێزەکان زۆر زۆر دەرئەکەوێت لە یاریەکاندا. بەڵێ کاوە دەمەوێت بچمە بابەتێکی تر ئەمڕۆ یاریەکی تری گرنگ کە ئەکرێت لە نێوان مەغریب و ئیسپانیایە ئیسپانیا دەزانین بە یەکێک لە لە ناو تیمە باشەکانە کە جامی جیهانیشی بردۆتەوە بەڵام دەزانین لەم با بڵێین جامی جیهانیە مەغریبیش زۆر پێشکەوتووە پێشبینیەکانت بۆ یاریەکەی ئەمڕۆ چۆنە بێت؟ وەڵ پێشبینیەکان ئەوڕۆ دەرم مەغریبی فەریقەکی تیمەکی زۆر بەقوەتە ببورە هێرۆخان دەزانم تیمی تو ئیسپانیای لاکم باوەڕیان من ئەوە گۆ مەغربی مەغربی تیمەکی زۆر بەقوەتە دەست پێکێ بەرنامەکە پێشی مۆندیالی دەست پێ بکە لەگەڵ کاسیروانی گوتم مەغرب ئەو ساڵە ئیشێکی باش دەکە دەڕوا هەتا قۆناغی دوور ڕاستی ئەوە بوو هەتا نوکاژی تیمێکی زۆر بەقوەت کردی گەیمەی خوا لەگەڵ بەلجیکا لەگەل کرواتیا لە گروپێکی زۆر بەقوت بوو لەسەر کەتی وەکو یەکەمین نوکا لەگەل ئیسپانیا باوەرم گەمەکی زۆر زەحمەتە ئیسپانیاکی تیمێکی زۆر بەقوتە بەس پێشبینیە من لەگەل مەغرب لەگەڵ مەغریب ئەگەر مەغریب ئەوە هات و گریمان مەغریب لەم یاریە بردیەوە لە ئیسپانیا کەواتە مەغریب ئەچێتە دەورەی هەشت تیمی کە چارەکە کۆتاییە لەو کاتە ژیان لەگەڵ سویسرا وەیان لەگەڵ پورتوگال کە زۆر شیانی ئەوە هەیە لەگەڵ پورتوگالا بێت چونکە پورتوگال ئاستێکی باشتری هەیە لە سویسرا تا ئەندازەیەک بەڵام ئەوەش نازانین کۆمەڵێک surprise مان بینیوە ئەگەر لەگەڵ پورتوگالا بێت کەواتە یانی ئەمە وا لە مەغریب ئەکا کە ئەگەر بتوانێت لە ئیسپانیا بەرێتەوە لە پورتوگالیش بباتەوە کەواتە تۆ پێشبینەکانت بۆ مەغریب ئەوەیە زۆر زیاتر بڕوات. وایە ئەمن دەرێم مەغریب حتا قۆناغی ئەخیری دەچێت لەگەل فەرەنسا احتیمالە کە بدۆرینە بەس لاکن تیمەکی زۆر بەقوەتە یاریزانی وان هەمی لە دەوری قوت دەوری باشترین دەوری جیهانی گەمێ دەکەن هەمی یاریزانی وان لە ئەوروپا دژین خبرەتی وان زۆر هەیە نوکا دەکارن وەکو تیمە ئەوروپی گەمێ بکەن. بەڵێ کاوە حسۆ زۆر زۆر سوپاست دەکەین کە لەگەڵماندا بووی سوپاس بۆ تۆ. ئازیزان لێرەشدا هاتینە کۆتایی ئەم بەرنامەیەمان و تا بەرنامەکانی داهاتوومان هەر شاد و بەختەوەر بن.